جارێکی دیکە دەست بە نۆژەنکردنەوەی تونێلی دەربەندی خان دەکرێت. ڕووناکی ناو تونێلەکە چاک دەکرێتەوە و چاڵەکانی ڕێگاکەشی پڕ دەکرێنەوە. تونێلی دەربەندی خان کە پارێزگای سلێمانی بە دەڤەری گەرمیان دەبەستێتەوە بە گوێرەی پلانی کارەکانی هێڵی 11 کارەبای ناو تونێلەکە چاک دەکرێتەوە. بۆ ئەمە بەستەش هاتوچۆی ئۆتۆمبیل لە ڕێگای ئەو تونێلەوە بە هەردوو ئاراستەکەی قەدەغە کراوە. کامڕۆ بۆ دووەمین ڕۆژە تونێلەکە داخراوە. لێسادا هاتوچۆی شۆفێران لەسەر شاخی بەرانانەوەیە. جگە لە شاخی بەرانان ئێمە ڕێگای قەرەداخ و ڕێگای ناوتاقمانەیە کە لەوەچی ئاسایی بێ بۆ ئۆتۆمبیلی بچووک. ئەوەی لە ئێستادا گرفتمانە ئەوەیە بەشێک لە ئۆتۆمبیل لە بارهەڵگرەکان بە تایبەتی کە وەکو پێویست مەرجی تۆڵیان تێدا نیە کە ڕوو لە سەرشاخی بەرانانەکەن ئەبنە گرفت بۆ ئێمە و بۆ شۆفێرانیش. وی لێرەوە داواکارم لە شۆفێرە بەڕێزەکان زیاتر پابەندی یاسا و ڕێنمایەکان یاد چۆ بن بە تایبەت ئەو ڕێنمایانەی کە ئێمە ڕۆژانە بە شۆفێرانی دەین بۆی بەشێک لە ئۆتۆمبیلانەی کە ناتوانن وەکو پێویست مانۆڕ بکەن بەسەر شاخی بەرانانە نەبنە ڕێگر بۆ شۆفێرانی ترووە نەبنە هۆکاری ڕوودا و گرفتەکانی هاتوچۆ. وەڵات داواکارین لێیان لە حکوومەت ئەم تونێلەمان بە زووتری کات بۆمان چاک بکات، ڕووناکیشیمان بۆ چاکات. ئەم ڕێگایشەکەی سە بەسەری هاتین مەرجی تەندروستی زۆر زۆر خراپە بە تایبەت لە سەرەتا کە تێتە سەرەوە. دوای داخستنی تونێلی دەربەندی خان، ڕێگای شاخی بەرانان وەک جێگرەوەی ڕێگای تونێلەکە بۆ هاتوچۆی ئۆتۆمبیلەکان پاکراوەتەوە. شۆفێرانیش دەتوان لەو ڕێگایەوە هاتوچۆ بکەن. هەر ئۆتۆمبیلێکیش مەرجی توندوتۆڵی تێدا نەبێ ڕێگای پێ نادرێ، ئەو ڕێگایە بەکار بهێنێت. هاوکات داواش لە شۆفێران دەکرێت بەوەی سەختی و پێچی زۆرەوە پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن. دوو کێشەی گەورەی هەیە، یەکەم پانیەکەی و دووەم بەرزەکەشی مەگوێرەی ستاندەراتی نوێ نییە. دەستکاری هەر پانی و بەرزیە بکەیت لێی کەم بکەیتەوە کێشە دروستەکە بۆ بەڕەگرەکان ئاستەنگیان بۆ دروستەکە. لەبەرەوەی ئێمە چارەسەرەکەمانە بێت زۆر بەوردی بیکەین. کێشەی گەورەی تێکەوتووە کێشەکەشی سیکێ لە ئەساسەکەی ئەساسەکەی کۆنگریتە هەنێمان هۆڵ و هینی پیان ڕۆیوە بۆری و مانهۆڵ و وایری ئینتەرنێت و ئەمانە ئەبێ زۆر بەوردی بیکەین. هەندی ئیشمان هەیە تەنها بە کرێکارەکرێ بە مەکاین ناکرێت. لەبەرەوە ئیسیکێ تیمەکانمان سەرقاڵی ئەوەن کە شۆن چارەسەری ئەو کێشەیە بکەن. تونێلی دەربەندی خان درێژیەکەی 613 مەترە لە ساڵی 1945 لەلایەن دوو کۆمپانیای ئیتالی و فەڕەنسیەوە دروستکراوە. لە ساڵی 1958 کراوەتەوە و زیاتر لە 1000 کرێکار و ئەندازیار کاریان کردووە. داریا کەمال، کوردستان 24، قەزای دەربەندی خان.